بژی ماشاءاللە مەهان. ئای سەر بۆ سەر بڕین سەر بۆ سەر بڕین هەر پا بۆ فەلاقە سەر بۆ سەر بڕین پا بۆ فەلاقە چاو بۆ چاو بڕکێ گۆشەی دەلاقە چاو بۆ چاو بڕکێ گۆشەی دەلاقە ئاخ لەم زامە داخ داخ لەم زامە ئاخ لەم زامە داخ داخ لەم زامە وەی ڕۆ لەو ئیشقەی بێ سەرەنجامە ئای ئای لەو ئیشقەی بێ سەرەنجامە. تایبەت بۆ دیجاریا ئەیها. سڵاو لەو نەزمە هەر بژی ماشەڵڵا. ئەیها چاومانی مەهان. ئای ئەی خاڵ و ڕێبوار بەو ڕێبوارەوە ئەی خاڵ و ڕێبوار بەو ڕێبوارەوە جا من بەو تەمای تۆم لە پێرارەوە هەر لەسەر سینە و تاژیر زەرانی هەر لەسەر سینە و تاژیر زەرانی خاڵ چونیم لیرەی جاسکەی ئەڵمانی جا لەیلی بەناز خۆ بەرکە بام لاوە جا لەیلی بەناز خۆ بەرکە بام لاوە خۆ من بەبێ تۆ لەیلا ڕۆحەکەم نەماوە خۆ من بەبێ تۆ ڕۆحەکەم نەماوە. هەر بژی ماشاءاللە. کەلیود و سپی دایدە کڵاو زەڕیا کەلیود و سپی دایدە کڵاو زەریا نادروست و تانەی پیریم لێمەدا خۆم تاقە جەیران خوا بیرە بیرە خۆم هەر شەو لە تەورێ فەڵک مەنزڵ گیرە خۆم ئاخ گەردان گەردا ڕێگام سەر گەردان سەرساپای باڵام ئالوودەی دەرێدان ئاخ گەردان گەردان ڕێگام سەر گەردان سەرساپای باڵام ئالوودەی دەردان. ئەی بژی ماشەڵڵا ئۆه. سێ سێ ئەو میوانە عەزیزانە و خوشک و برا بەڕێزانە هەر هەمووتان دەستگرن با مەراسمەکە ڕازاوە بێ فەرموون ئەو برا بەڕێزانە و خوشکە بەڕێزانە فەرموون هەر هەمووتان دەست بگرن. ئۆه. الله الله هەر بژی ماشەڵڵا. سڵاو لەو نەزمە ئەوەیە. لە بەینی سەقز و بانە کورە بۆی دەنم چای خانە لە بەینی سەقز و بانە بۆی دەنم چای خانە من چایەکی بۆ لێنم پڕ یەکەم لەو دەرمانە ئەیەم بە شوە گولاکەی با بچۆ پێ وەک یەکانە ئەیەم بە کاورای گەردی با بچۆ پێ وەک یەکانە دەی ناری بڵێ ناری هەنار دنکی دیارە ناری بڵێ ناری هەنار دنکی دیارە دەی تەنجیلم بۆ بێنن تەنجیلم بۆ بێنن زەبتی کەنە و نەوەرە زەبتی کەنە و نەوەرە. سڵاو لە مامۆستا سەوڵاوایی ئەوەسا سڵاو لە کوردان فیلم کاکە حەمەی نەزەری کاکە شاوەی ڕۆشەندڵ مادگار فیلم بە ناوی جوانەکانی ئاوایی مازی بن بۆ کولە مێهمانان ئەوەی لە دوور و نزیکات و خێراتن و خۆشاتنیان پێڵێن بەخێر بێن هەر هەمووان سەر سەران سەر چاوان. ئەوە سەر دیجێ ئاریا سڵاو لە دیجێ ئاریا. دەی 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 ئۆه ماڵەکەمی دەی دەی دەی. کورە دەوای دەردم لەیلایە کورە ماڵە بابم سۆیلایە دەوای دەردم لەیلایە ماڵە بابم سۆیلایە لە چارانێ بۆی دەکڕم هەڵقەی دەرزی لە گوارە لە چارانێ بۆی دەکڕم هەڵقەی دەرزی لە گوارە کورە هەناری بەناری هەناری بڵێ ناری هەنار دلکی دیارە و چەنجیلم بۆ بێنن چەنجیلم بۆ بێنن زەبتی کەنە و نەوارە زەبتی کەنە و نەوارە زۆر. سڵاو لە ماهان کرماشانی ئەوەیە ماهان گیا. الله الله دەی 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 ئۆه. هۆ ماڵەکەمی جونۆ. کورە مال گوڵی بڕنە و باوانم خواوی برێ حیاتم مال گوڵی بڕنە و باوانم دەوی برێ حیاتم دایکی نۆ کوڕمی بمرم خۆ هەر باتەماتم دایکی نۆ کوڕمی دادەوە ئەو هەر باتەماتم دەی خانم لەسەر و جادەوە هۆشانم لێمەدا خانم لەسەر و جادە زۆ هۆشانم لێمەدا ئەگەر نەبی بە یارم هۆچانم لێمەدا دەی شێتانم لێمەدا. ئەوەیە ماهان گیا. دەژی کەرە ماشەڵڵا. ئۆه بەس چۆپی ئەوەیە. ئۆه ئەو برا بەڕێزانە تەشریف بێنە ئەم لای تیپ موسیقاوە. دەستان خۆش بێت. کوڕە مەکەن بەبار خانم وەچەڵا لە بایر مەکەن بەبار خانم وەچەڵا لە بایر نەفام چوزانە خانمەکە هۆ نرخی جەواهر نەفام چوزانە خانمە هۆ قەدری جەواهر خۆ خانم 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 لەسەر و جادە تۆ هۆشانم لێمەدا خانم لەسەر و جادە هۆ هۆشانم لێمەدا ئەگەر نەبی بە یارم خۆتانم لێمەدا کچێ خۆتانم لێمەدا. الله حەزە لەو شمشاڵە. سڵاو لە مامۆستا ماهان. سڵاو لە مامۆستا ماهان. ماندگار فیلم و ڕۆیا فیلم پێشکەشیان بێ. چاومانە کوردان فیلم. عەمەی نەزەری کاکە شاهۆی ڕۆشەندڵ. الله الله. چۆپی الله الله ئۆه دەی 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 دەی. بە ناوی جوانەکانی ئاوایەوە خێراتن و خۆشاتن ڕێ بە سەرجەم میوانانەوەی لە دوور و نزیکەوە تەشریفی ئاوردە. ئەو خوشک و برا بەڕێزانە هەڵپەڕکێ بۆ هەمووان ئازادە، بۆ عموم ئازادە، هەڵپەڕکێ بۆ عموم ئازادە. حەسەدەی الله الله. ساڵی تازە لە هەموو لایە پیرۆز بێ بە ناوی جوانەکانی مازیبنەوە بۆ کولە مێمانان. ئەڵڵا ئەو برا بەڕێزانە ئەو مناڵانە لەلای ئەو ماشینە ماکنا بێنەم لاوە دەستان خۆش بێ. کورە دڵداری مایەی ماڵ وێرانیە، دڵداری مایەی ماڵ وێرانیە، هیچ سوودی نییە بمرم پەشیمانیە، هیچ سوودی نییە ماهان پەشیمانیە. کورە هەڵاڵ و لەیلایە بۆن گوڵ و ڕەیحانە، هەڵاڵ و لەیلایە بۆن گوڵ و ڕەیحانە، دەی یار نییە لە ماڵۆ، یار نییە لە ماڵۆ، کورە بەخشان پەرێشانە، کورە یارم پەرێشانە. لا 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 لا. ئەی شەماڵێ داوا دڵەگیان دڵەگیان و دڵەگیان زڵفی شێوەوە شەماڵێ داوا زڵفی شێوەوە گەرمە مەیلەکەی بمرم ئەو سای نەماوە گەرمە مەیلەکەی پاری نەماوە دەی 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 هەڵاڵە کوڕ هەڵاڵە کوڕ هەڵاڵە و لەیلایە بۆن گوڵ و ڕێحانە هەڵاڵە و لەیلایە بۆن گوڵ و ڕێحانە دەی یاریا لە ماڵۆ یاریا لە ماڵۆ کوڕ یارم پەرێشانە کوڕە پەخشان پەرێشانە. بەناوی شۆهیار شۆرا و دێهێری ئاوایی خێراتن و خۆشاتنەوە بە سەرجەم میوانان سپاسی خصوصی خێرەمەقەمی مێوانان ئەماکن بەخێر بێن سەر سەر و سەر چاو بەناوی دێهێری ئاوایی و شۆرای ئاوایی. ئستۆیکە ئستۆیکە خوشکە بەڕێزەکان قەینا بیکەنە دوو چۆپی بەڵام تۆزێ منەزەم هەڵپەڕن قەینا بکرێ بە دوو چۆپی تۆزێ منەزەم هەڵپەڕن منەزەم خانمەکان بیکەنە دوو چۆپی خواهشتان لێکەین تۆزێ منەزەم هەڵپەڕن جێگەتان نابێت و برە برا. ئاوەسە یا یا یا. وصل وخبا ئەوەیە. چاومانە کوردان فیلم ئۆه تایبەت بۆ ماندگار فیلم دەی دەی دەی. هۆی هەڵسەبا بڕۆین دڵەگیان دڵەگیان و دڵەگیان بۆ پایە و بەردایە هەڵسەبا بڕۆین بۆ پایە و بەردایە ماچی دەماکەت خانمەکە دەوای سەو دەردایە ماچی ئەو دەمتایە دەوای سەو دەردە دەی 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 زوڵفا خاوەکەی چینچی داناوەیە و زوڵفا خاوەکەی چینچی داناوەیە و چی لە بانێ چین دڵە چی لە بانێ چین دڵە کورە پەرژین کراوەیە و پەرژین کراوەیە و عەزۆر لێدەمەها. هەڵڵا هەڵڵا. قەزاو لە ماڵم خانمەکە خانمەکە و خانمەکە نەمام سەرکۆچە قەزاو لە ماڵم نەمام سەرکۆچە لەکوێ هێناوتە دادا ئەم عەتر و بۆتایە لەکوێ هێناوتە خانەوە ئەم عەتر و بۆتە دەی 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 زوڵفە خاوەکەی چینچی داناوە زوڵفە خاوەکەی چینچی داناوە چی لە بانێ چین دڵە چی لە بانێ چین دڵە کورە پەرژین کراوە پەرژین کراوە. الله الله اوه اوه اوه. خانمەکان بیکەنەوە بە یەک چۆپی بێ زەحمەت. دەستوریان داوە بیکەنەوە بە یەک چۆپی تکایە. خوشکە بەڕێزەکانم بیکەنەوە بە یەک چۆپی. خوشکەکان بیکەنەوە بە یەک چۆپی یەک چۆپی یەک چۆپی. ئەمە هۆرەی گەرەکە یە یە یە. يا دروش ان شاء الله جان جان سماهان اوه کوڕە سەعات بۆ دەستی خانم عینەک بۆ چاوی سەعات بۆ دەستی خانم عینەک بۆ چاوی عەتری گوڵ مێخەک بابە بۆ زوڵفی خاوی عەتری گوڵ مێخەک دادە کوڕە بۆ زوڵفی خاوی کوڕە شەوە شەوە تاریکە شەوە شەوە تاریکە باڵای گوڵە باریکە شەوە شەوە تاریکە باڵای گوڵە باریکە ئاڵای نەرمی سەراوە لەگەڵ خۆرە شەریکە لەگەڵ خۆرە شەریکە ئۆه يلا ما هەگیە ئەوەسە سڵاو لە شارەکە شیرین و فەرا سڵاو لە کرماشان بۆ سادراتی. حەسەدەی سڵاو لە دیژیاریە ئەوە زارێکە سڵاو لە چەند ژاوەرە بۆ نەزمی ئەڵڵا ئاوەسە بەنەزم بەنەزم چۆپی خێرا زیرەک گیان هاي شواڵێ داوە خانم زڵفی شێواوایە شواڵێ داوە خانم زڵفی شێواوایە گەرمە مەیلەکەی خانم ئەو سای نەماوایە گەرمە مەیلەکەی خانم پاری نەماوایە کورە شەوە شەوە تاریکە شەوە شەوە تاریکە باڵای گوڵە باریکە شەوە شەوە تاریکە باڵای گوڵە باریکە ئاڵای نەرمی سەراوە لەگەڵ خۆرە شەریکە لەگەڵ خۆرە شەریکە لێدە لەو بەندەرە. ئەوە یاریشیە. سڵاو لە مازی بن. ئۆه. تایبەت بۆ کوردان فیلم و ماندگار فیلم بۆ ڕۆیا فیلم. ئەو برا بەڕێزانە توانن هەر هەمووتان دەست بگرن فەرموو ئەو برا بەڕێزانە دەست بگرن. هاوانە کاکە شاهی ڕۆشن دڵ الله الله ئۆه ئۆه سڵاو لە کوردان فیلم سڵاو لە کاکە شاهی ڕۆشن دڵ.